سلاوتان لبی ام کاتتان باش بینرانی عزیزی کانالی جن تی وی عزیزان لبرنامه ام جاری پرسیار گدا لحلبجه شهیدین لشاری قربانیان لشاری شهیدان داین وقت زانین مانگی آزار و سرتای بهاره لمانگی آزار دا هر چنده مانگی جیانوی مانگی خوشیه لهمان کاتا مانگی ناخوشیشه خوشی و ناخوشی کردان تکلا لسرتای ام مانگ دا مانگی سرهلدان مزنکی راب دوری راپرین و لشازده ام مانگ دا مانگی کومل کش کردنی کردانی باشوری کردستان لحلبجه عزیزان لام کومل کجیه دا وقت زانین لشازده ام مانگ دا زیاتر لپنج هزار کز با لاین فروکا شرکرکانی دولتی فاشیستی صدام و زیاتر لپنج هزار کس قتل عام کرانو هر وها زیاتر لده هزار کس بریندار کران عزیزان اما دمانوی لم برنامه دا باس لسر او بکن که آیا ام کومل کجیه بوچی انجام درا که آیا تا استا تواندرا و که ایشو آزارکانی ام گله سارش بکره بو زیاتر گفتگو کردن لسر ام مجاریه میوانداری من کرو ل کسوکاری قربانیانی که بو خویان کسوکاری کی زوریان لم کومل کوجی د لدست داو بو گفتگو کردن زیاتر دروین لای برزان برز روبار محمد اندامی دستی بالای کوملی قربانیانی کیمیا بارانی حلبجه زور بخیر بین هر وها حمیده جمال چالاکوانی بواری جنان برزشتان زور بخیر بین چنور محمد هنرمند و چالاکوان زور بخیر بین ایراد منوچر چالاکوان و نوسر زور بخیر بین سرتا اروین لای برس چنور دمانوی باسک لسر و بکن که آیا بلین کومل کجی حلب جد در انجامی چی بو؟ چی بو؟ او روشی او کاتی کردستان و عراق لچا آسک دابو که ام کومل کجی ها تاراو فرمو بله سرتا سری ریز و نوازش دانه و اینم با سرجم شهیدانی رگه رزگاری کردستان و شهیدانی شانزی سی بطایبتی ام امانوی لم روش دا پیش بولام دانوی پرسیارکت پیم باش بو که چاویت به میجوی حلب جو رابر دوی حلب جا بخشینین و باسی کلی بکین کل حلب جا لشهر عراق و ایران و لهر سالی شهر عراق و ایران تیشکی شیری برکوت و لشهرکانی عراق و ایران خلکی حلب جا آوار بونو در بدر بونو شهید بونو جگل لوش اما لحفته و چوار که حلب جا رجیمی بعض قصفی حلب جای کردو دیسان و خلکی حلب جا آوار بونو شهیدی شهنه بو برینارش کوتو هلو ساله اما نه همو میجو یکن بو حلب جاجی گلوا راپرین مزنکی سیانزی پینجی هشتا و حود بو که خلکی حلب جا روبروی او بو نوکا خو پیشان دانی کی جماوری لحلب جاش ساس بکن روبروی رجیمی با ازدجی او نا عدالتی که برامبر با خلکی لادی کاین دورو بری حلب جای کرد او راپرینه لانجامی او بو که خلکی حلب جا نارزا بو بوی که لادیکانی اواکر که بینو ناوشارو لشین خوان حل کندین خلکی حلب جا او رقو کینی خلکی حلب جا وک بوم بیک تقیو بر روی رجمی فرشی او سردمه یا که او بو سیانزی پینج او خو پیشاندان جماوری لیه کوتا وکا بو هوی اوی که کومال خلق لویا شهید بو کومال اگزین بچال کرا انفالی رویدا و گرکی کانی شان که گرکی یک بوکا به مسکوی بچون نابرا که همیشه پیش مرگیت یابو او گرکا تخت کرا با کیمیایی حتا خلکی بو بجر خان و کان و کومالگ ما اسات بسر خلکی حلب جو و انا هات او زینه بچالانی که کرا له حلب جا تقریبا شانزه ناو لمدیویتی امن عامی حلب جو بو مدیریتی امنی عامی بغا روشت بو که ابی امانه بو مدیریتی امنی عامی بغا چون که امانه لب خو پیشان دانه که بونو بریندار بونو در کوتون لراپرینه که با امری علی حسن مجید لو کاتیا با دوکومنت هیا استج للا مانه دوکومنت که لمانیمنت هیا و للای خوشمان هیا ابید با امری علی حسن مجید بزوترین کاد ابید او کسانه زینه بچال بکرینو لبزیونیتی بناجدین خوشبختانه ناتوانم بلم خوشبختانه لو شانزه کسی که که من بوم که در باز بوم نگل افریتی که که ناوی فریشتخان بو خوشحال بوم منیش وقت اوان بوم ما شهید بوم چون که او که تم تصحیه کم ماو بگیانی خون بو غلاته کم بو حلب جا کم بو شاره کم بو نشتیمانه کم بلم او بوم منو فریشتخان بزیونیتی ما اینه تو ما باقی همویان با زینه بچال کران لحلب جا
جگل او خوپیشان دان او راپرینه او بو 88 بسرهات 88 هلب جکه همومن براسی او کاری کی درندانی رژیمی بعزو که بس کومل گاو بس ملت کورده هات که هلب جبو سمبولی نتوی کله همو ولاتان دنگیایا و است اتوانم لیرا ولامد بموکبو چی هلب جکی مای باران کرام براسی حلبجا منطقي حلبجو هلكوتي حلبجو حلبجا سنودكي سنودي نزيكي ايرانا اما هيك له هوكاركا دوش بيوندي او حزباني كخومان حزب السياسي كان خومان لايران دا لو سلو مرجا بيوندي كي نزيكي ان قال جمهوري اسلامي ايرانا هو او بو هوكاري او كي او بيوندي بيت هوكاري او كي لقل احزاب السياسي كان خومان بتوانن بازاري ايران را راكشينا وهلب جبكونو كدي هم كزانك واحزابانا كيبن كم حزب يشكا بجاري نك دول لو هناني بازار بو نو هلب جا اما انه هوكاري كي سركي بن لو لو كاتشا لو كم كوريانا بلين كلاين السياسيه كان كرديان لو كاتا او بوكا هزي ايران يعني هنا هنا وهلب جوا بلا بلا او كاتا بيوندي كي بتول يعني وان احزاب السياسيه كان ابو لك الجمهوريه الاسلاميه او كاتا همو يعني اي انزاني كم تازور اي انزاني بو نمنا هندي العائله كان يعني زل هلب جدا شمسنا دروي الشار بلام بيج مرجني اي لابسنا دروي الشار وكاركي أنا يعني هلب جازادة كريتو بدس بيش مرجويت وأنا بلام واقعي أو بك بازار يعني قلبو هنا يعني ناو شاري هلب جو رجيمي بعسش بو قبولي بينا كرا على بروي كبازار هات ناو هلب جو بوشي واز درنداني كتواني تاتواني الساعات هي كما قصف براني خلكي هلب جاي كردو تاواني همو خلق كام سنجير زي من دواتريش كيميائي كد بس لي او بوما بس كيميائي كي قصبي كد بوي كي همو خلقي هلب جت يابتشد بوي بسنا جير زمينو كيميائي كيرج بس لي بوي همو خلقك كابا تيابتش نجم من نوا بلا ما بو هندي كيان لدروي الشار من مانا وهندي كيشان لجير زمينا كان ببريناري وهندي كيشان تواني عندشن برون برو سليماني عند برو شونا كانيتر بلا زور باشا داروين اللاي برز اراد برز إيراد دمانوي بس لسر وبكن ومن كأيا خلقي هلبجة تيرواني خلقي هلبجة بخوي تشي لم بواردا لسر أم كلكم الكوجية تشي ألين بله سرتا سری رزو نوازش بو سرجم شیدانی کردستان و شیدانی هلبجا دانوینین تیروانینی خلکی هلبجا بو او کمال کجی که به جنوسایدی هلبجا ناسراوه برینی که قوله يعني البرينيا كاكا هردم هلا بجي كان لقل يا اجين برينيا كاكا تا اسا صارجنا بو بداخ ودواي اما سي ويك صال تا كي تواني كيميا باراني هلا بجا هشتا هلا بجا بتماي اودانيه يعني هشتا دسكوتا كان بو خلقي هلا بجي هشتا كما هشتا لا استي خواستي خلقي هلا بجانيه ام قرباني قورداني هلا بجو ام بدما نهات نوي حكومتي دوای چاره چاره کا صدیق له حکومتي كردي د صلاتي كردي بو هلب جوای كردو كه خلقي هلب جه خمسار به برابر به به کیسکی چونکه ازانه لانی پیوندی دار نای بدم کیسکه هرچن ليره ولوي هولي زور ادري وكو اماجم فکر خلقي هلب جه بر دوام لګل ازاره كه اجيته صالانه بلهم لګل وشا ام بدمونه هات نوای کردوکه استی کی وکوبلی خمسار دی کبینین په تایبتی اوې مترسی دار خمسار دی کبین لنوکانی لنوی دوی بردومانی کی میبرانی هلب جه چونکه وکاره کوي بوچی ګر ما شبوچی اما دبینین براسی لاستا ګر چابلې بکین بون من لما نجي قتلوا أمي زور جوري لبران بري كركرا لما نجي شباتي شبه همان شيء وبلا تاني هالروجيك بويات كرني أم كمال كوجيانة دادن هو كارك أي شيء بو شيء مثلا نوكان من براسي ناتوان لما جوي بر أي شيء كرد هوشياريكي وهايان هبيت بله خوی گرنگا لبروی ایما نویک پرورده اکین نویک دوای ایما که نویک با میجوه که معنا ارواتو که واتای ام نویه بی روشن بیر بی با تایبتی که لیم وزارتی پرورده و او پروگرامنی که دان را بو ناساندینی جینوسایدی چه انفال و چه حالب جا بی زور کم مکورتی تیایا یعنی حتا ویلی هاتو که بو با بابتی کلاوی که لنا قطاب خانه کانا اخوین ری لکاتی که اما جینوسایدی حالب جا ناسنامی گلی که ابی همو کردیک
هەڵ هەموو کوردێک لە کوردستانی گەورەشە بزانێت کە هەڵەبجە چییە، هەڵەبجە بۆی لێ هاتووە، ئایا هەڵەبجە ئێسا لە دۆخی چۆنە؟ ئەمانە وای کردووە کە ئەمنەوەی چ لە ناو هەڵەبجە ئەژی و نەوەکەی ئەوە شیرکە لە دەرەوەی هەڵەبجە ناژی بۆتە هۆی ئەوەی کەوا خەریکە بەداخەوەڵم خەریکە لە هەستی نەتەوایەتەکە کاڵ بووەتەوە لە ناو ئەمنەوەیە. لەبەرەوە ئەمە مەترسیەوەی لیەکرێکە لە چەند ساڵی ئایندە ئەم یەک ڕۆژەش کە دانراوە بۆ یادکردنەوەی هەڵەبجەکە بەداخەوە بینین لە ئاستی میدیاکانیشە زۆر بە گرنگی پێناڕاستە لە هەنێک کەناڵەکانە، بەڵام بە دو سێ سەعات پرۆگرامێک ئەمە بەس نییە بۆ کەیسی هەڵەبجە. ئەوەیشی کە بەداخەوە هەڵەبجەی خەمسار کردوەتەوە زیاتر لە بەرامبەر بە کەیسەکەی، هێشتا هەڵەبجە لە ئاستی چ لە ئاستی حکوومەتی بەغا بڵن لە حکوومەتی عێراق بە جینۆساید نەناسێنراوە، چ لە ئاستی نێودەوڵەتیە کەوتن نەناساندنی دۆزی هەڵەبجە دوای 31 ساڵ کە هەموو بنەماکانی جینۆسایدی تیایە، تاوانی دژ بە جەنگی تیایە، تاوانی دژ بە مرۆڤایەتی کراوە لە هەڵەبجە. ئەمانە هەمووی بە کۆمەڵێک بەڵگەوە ئەکرێ. بۆ نمونە تاوانی دژ بە مرۆڤایەتی کراوە لە هەڵەبجە. زۆربەی توێژینەوەکان بە تایبەتی سی ئای ئەمریکا خۆی خستوێتی ڕوو ئەوەی سەلماندووە کە ئەو چەکەی کە لە هەڵەبجا بەکارهێنا بەمەبەستی ئەزموونی بایۆلۆژی بووە، یعنی چون بە ئەزموونی بایۆلۆژی کراوە، چونکە دوای هەفتەیەک دوای بردوومانی کیمیابارانی هەڵەبجە سوپای عێراق گێتەوە ناو هەڵەبجە، ڕووپێوی سەرجەم کۆڵانەکانی هەڵەبجە کە هەموو شەهیدەکان بە ڕووپێوێکی بە داتایەکی ڕێکوپێک کوێ ئەکاتەوە هەڵی گرتووە. لە هەمان کاتە تاوانی دژ بە جەنە کراوە لە هەڵەبجە، ئەشکەنجەدانی خەڵک داوە لە هەڵەبجە، چونکە کوشتنی بە عەمد بە ئەنقز لە هەڵەبجە ئەنجام درا بە بەرەڵاکردن چێکی کیمیایی لە ئەسنای کیمیابارانی هەڵەبجا بە ئەنقەس خەڵک کوژراوە، چونکە ئێمە ئەزانین بەرەڵاکردنی چێکی کیمیایی ئەمە بە ئەنقەس کوشتنی خەڵکە. چ جای دوای ئەوە ئێمە ئێستا ئەبینین زیاتر لە 10,000 کەس لە هەڵەبجا بریناارمان هەیە. ئەم بریناارانە بەردەوام لە ئەشکەنجەدانان، یعنی ئەشکەنجەن بەردەوام ئەزیێتە چێژن چارەسەری وەرگرتنی دەرمان بۆ بە بەشێکی ڕۆژانە لە ژیانیانە. ئەمە ئەمانە ئەم دۆست گەورەی کەیسی هەڵەبجە و بەدەمۆنەهاتنی چ دەسەڵاتی کوردی چ لە ئاستی نێودەوڵەتیە ئەمە وای کردووە کە بەڕاستی ئێمەی هەڵەبجەیی خەریکە پاشەکشێ ئەەکەین لە قەزیەکە مان لە دۆستەکەمان، چونکە بەڕاستی هیلاک بووین لەوەی نەوە بە دواینەوە ئەیگەینین، بەڵام سەیرەکەین دەنگمان ناگات. ئەم بەدەمەوە ئەم بێدەنگیە بە بڕوای ئێوە چییە؟ بۆچی بێدەنگێکی لە ئاستی ئەم بڵێن کۆمەڵکوژیەی بەم شێوازەیەدا بۆچی بێدەنگن؟ بەداخەوە ئێمە ئەگەر لە سیستەمی حکومڕانی کوردستانە بەهۆی ئەو ململانی قوڵی کە لە کوردستانە لە ڕووی سیاسیەوە هەیە، بەداخەوە هەڵەبجە جارێکی کەش بووە بە قوربانی. ئەتوانین بڵێن پشتگوێ خستنی هەڵەبجە ڕەبت کراوە بە کەیسەکان، یان ڕەبت کراوە بە دۆزە سیاسیەکانی کەوە کە لە هەڵەبجە ئەگوزەریە ناتەبایی حیزبە سیاسیەکانە و هەروەها بەداخەوە کە دابەشکردنی کوردستان بەسەر زۆنەکانە، زۆنێک دەسەڵاتی هەیە، زۆنێک دەسەڵاتی کەمترە. هەڵەبجەش وەکو بەردەوام لە قوربانی دانە، ئێستاش بۆتە قوربانی ئەم ململانی قوڵی کە لە هەرێمی کوردستانە ئەگوزەرێت. وای کردو کە هەڵەبجە بەم دۆخی ئێستا کە ئیبینی بەداخەوە کە دوای چارەکە سەدێک داوای ئاوادانیەکەین لە هەڵەبجە کە ئەمش دێنەوە لای بەڕێستان گەرمۆژنی لای بەڕێز حەمیدە. بەڕێز حەمیدە، ئێمە دەزانین بەڕاستی لە هەموو شەڕەکاندا بڵێن ژنان زۆرترین قوربانییان بەرەکەوێ، چەلەوەی خۆیان لە ناو ئەچن، چەلەوەی کە وەکو ژن مناڵیان لەدەست ئەدەن، هاوژینیان لەدەست ئەدەن، بنەماڵەیان لەدەست ئەدەن. کەواتە گە تو چاو لێ بکەی زۆرترین قوربانی بەر ژنان ئەکەوێ. لە دوای ئەم کیمیابارانە ژنان لە چۆ دۆخێکدا دەژین؟ سپاس بۆ تەلەڤیزۆنە جوانەکەتان، ئاڵاتان هەر بەرز و مۆر بێ. شانزەی سێ و ساڵیادی کۆستباری گەورەی کوردستانی گەورە، لە هەموو کوردێک سەرخۆشی ئەەکەم دواتر لە کەسوکاری سەرربەرزی شەهیدان هۆ لە ئێمەی هەڵەبجەی کە شەهیدێکی زیندوی ئەم شاری. ئەلبەتە بەپێی ئەو ئامارەی کە ئێمە چەند ساڵی ڕابردوو وەک چالاکوان لەبەردەستمانە بوو، ئەو سەردەمەی کە سەدامی نەگریس و ڕژێمی بەنەعلەتی کیمیابارانی ئەم شاری ئێمەی کرد، زۆرترین دانیشتوانەکەی ژن بوون. بۆیە بێگومان زۆرترین دانیشتوانەکەی کە بەر ئەو کارەساتە کەوتن مناڵان و ژنان بوون. دواتر
کاریگەری چەکی کیمیایی بە پێ راپۆرتە پزیشکیەکان و بە پێی ئەو نەتیجانەیەکی خۆمان ئەیبینین لە مناڵانی تازە لەدایک بوو بەداخەوم کە هەمووی لە تەندروستێکی ناباش و ناتەندروست ئەژین. باشتر کە بڵێم ئێمە لە کۆمەڵگایەکین کە تا ئێستا نەچێتە ئەو ڕادەیەی ژنانمان سەد دەرسەد کاریان دەست بکەوێت، گەرنا لە ئێستا باسی ئێستا بکەین چەند ساڵ دوای کارەسات، بە هەڵە ناچم بڵێم 5000 خاتونمان هەیە کە دەرچووی زانکۆ و پەیمانگاکانن بەداخەوم تا ئێستا هەلیکاریان بۆ نەڕەخساوە. سەرباری ئەوەی کۆستبارن، لەش بریندارن، بێکەسن، ئەم کۆستباری و بێکەسی و بێ ئیشێش سەرباری هەموو ئەو شتانەی کە تووشی حاڵەتێکی خەموکی و دەرونی کردوون. ئەم شاری ئێمە ڕووی ئاوەدانی، دەستی ئاوەدانی بە مەعنای شارستانیەت بەداخەوم نابینم. تا ئێستاش ئێمە پارچێکمان نییە هەموو مرۆڤێک وەک هەموو شارەکانی تری کوردستان ژیانی تیابکە. گەر ناڕەنگە لایەنی پەیوەندیدار گوێیان لە دەنگم بێ بڵێن بۆچی فلانمان کرد فلانمان کرد، هیچ چێکمان لە شارەکانی تر زیاتر نییە بێ جگە لەبوونی مۆنۆمێنتێک کە تاجی سەری ئێمە و شەهیدەکانی هەڵەبجێ، کە ئەوە بە منە نییە، ئەوە بە واجبە کە ئەبوو هەڵەبجە خەڵک بە بیتاقە بەهاتەیاتەنە ببلیت بەهاتەیاتەنە ئەم شارە سەیری تراژیدیای بکردبا. ئەگەر بگرێنەوە بۆ مێژووی وڵاتانێک کە لە خەمی مێژووی خۆیانان، من بەداخەوم هۆڵۆکۆست یەکێکە لە کارەساتە بە جینۆساید ناسێنراوەکان، هیچی لە هەڵەبجەنە زیاتر بوو نەکەمتر بوو. ئەوان تا ئێستا بۆ یەک وشە کە قسەی لەسەر بکەی پارەت ئەێن بەو کەسەی کە ئەگەر واژۆیەک بکات بڵێ ئەمە غەدر بوو کرا لە میلەت، ئەمە تاوانی جینۆساید بوو، فلیم دروستەکەن مێژوویان کۆکەنەوە، تاریخیانە پارێزن بەدەم ئەو شتانەوە هەن. بەداخەوەم بۆ تاکیدکردنەوەی قسەکەی جەنابتان بڵێ زۆربەی ئەو کەسانی کە کارەساتەکەیان بەرکەوتەوە تا ئێستا کۆستبارن خانمانن بەداخەوم، کە نەمانتوانیەوە بتوانین بە شێوەیەکی ڕاحەت ژیانێکی مرۆڤ دۆستی نۆرمال نەک زیاد لە حەد لە پێویست. هۆکاری چییە بۆچی تایستا بەڕاستی نەتوانراوە کە یارمەتی ئەو ژنانە بکرێ بۆی کە سەر لە نوێ خۆیان بنیاد بنەوە، یعنی وەک دەڵێ سەر لە نوێ ئەو ئیرادەیە بەدەست بێنەوە، بۆچی تایستا نەتوانراوە هۆکارەکەی دەگەڕێنەوە بۆچی؟ خۆی لە ڕاستیە بەر لە هەموو شتێک دوای کارەسات ئەبواایە ئێمە سنتەرێکی لێکۆڵینەوەمان هەبواایە بۆ ئەم کارەساتە کە لە خەڵکانی ئەکادمیای وەکو جەنابی مامۆسەئیرات کە خەڵکێکی ئەکادمی بابەتی مۆزوعەکەن ئەبوو لە کۆڵنەوەیەکی ورد بکرابە. سەرباری ئەوەش دامەزراوەیەکمان نییە کە دەستی بە بابەتەکەەوە هەبێ و ئاگای لێبێ و خاوەنی سەرمایەک بێ یان حکوومەت لانی کەم پارەیەکی بۆ تەرخانکە باوەڕ بە فەرموو شانزەی سێکان وەک پیاوەتی وەک چاکە فلان بەرپرس ئەوەنە ملیۆن دیناریە بە شانزەی سێ بۆ یادەکە و فلان بەرپرسی تریان فلان مەسئولی ئەم شارە یان فلان دەوڵەمەن و سەرمایەدار تەکلیفی لێکراوە کۆمپانیا سپۆنسەری ئەم پێشنگایە بکە ئەو کۆڕوکۆبوونەوەی بکە لەسەر شانزەی سێ. بەداخەوم کە ئەمە ترۆپکی بابەتەکەی ئێمێ کە حکوومەتی هەرێمی کوردستان تاوانباری یەکەمە لەمەکە ئەم تاریخە لەدەست ئەچێ. من لەم کتێبەی خۆمە ئەزانم کە زۆربەی و کەسانەی دواندوو من بکو عنسورێکی ژن زۆرترین یان نەمان بە ڕەحمەتی خوا چوون بە نووسەرەکەشەوە کە ئێستا ئەو کتێبەوە باس لەسەر ژیان نیە و ژنانەی دەکات کە لەم کۆمەڵ کوژیان نەجاتیانێکی ژن هەوڵم ماوە زۆرترین ئەو کەسانی کە لە کارەساتەکە هەن. ئەلبەتە ڕۆحی شاد بێت خاتو ڕخۆش عەلی نووسەری کتێبەکەی، بەڵام زۆربەی ئامادەکردنی بابەتیانەی ئیشەکە من بووم کە وەک هاوڵاتیەکی هەڵەبجە لێرە هاوکاری ئەوم کرد. ئێستا هەر ئەم مێژووی کە قسە لەگەڵ جەنابتانەکەم ئەم چرکەساتەی کە تێئەپەڕێ زۆرترینی قسەکەرانی ناو ئەم کتێبەی من بە ڕەحمەتی خوا چوون کەواتە ئەم تاریخەتیا چوو. ئیتر تۆ وەختێک ئەکتەری ناو شانۆگەریەکە نامێنێ کەس ناتوانێت ئەو دەوری ئەو ببینێتەوە وەکو خۆی، کەس ناتوانێت حەقیقەتە مێژوویەکان وەکو خۆی تۆمار بکە. ببوورنەگە بتوانم یەک قەوز بۆ ئەوی وەڵامدانەوەی کاڵێکە ئەکتەری ناو شانۆگەریەکە من پێم باشە وەک تەوزیحێک بۆ ئەگەر دەرفەت دەبێت بتوانم وەڵام سێ بکەم لەسەرەوە. من پێم باشە چەند جاریش پێشنیاری ئەوەم کردووە کە زەرورە هەموو ئەو چیرۆکە تراژیدیانی کە لە ناو شاری هەڵەبجا هەیە ئەو تاوانی کیمیابارانی هەڵەبجە هەمووی دۆکۆمنت بکرێت.
من یکی کم لوانی کتاب کوی سوق هنر من دیگر حالا بجای تو حال ما و کبت و آنو هندی لطیف رو کم با دکومنت کری بون من اسوال او بهینا کار مردون عن وفاتی عن کردو ارواد نه بعکس اتوان جت هلا سر و ایش کری با دکومنت کری لکاری هنریه. اما دیگه سر اوی که لامبو آرده براسی هنر من دانی وش برستم و کو هنر من دی کار اکن دینو سر او سر و بابت ال اقصا اکن جا اما دمان هوی براسی یعنی لسر هندگ ناوروکی او کتیبتان ام کتیبه با بید اسکاری کردن گفتوگوی کی جیرانه اخلاقیانه که بید اسکاری دنگو صدا اما لمجوه تومار من کرد که یکمین کتیبه که توانی من لسر گرفانی خاطر خوش گوری پرنور به ام کتیبه چاب بکری که اما دنگی او کسانه و کو امانتی که میجویی تو هنی من بیپاریزین و من بلینم با خوای خوام و با خالقی شارک ما و ام پروژه کم پروژه کی تواو تا دوا کسی خالقی حالا بجما به منالک اگر چند شرکه قصبو من که من تو ماری کم و ای کم پروژه ایندم انشالله بوی اما پی موای تعقشتی که بید اسکاری ل خیانت کردنی حزب کان ل هات نناوی کماری اسلامی ایران ل پیوندی لگال کمال خالقو جاش کلم شارا پیوندیان هم ولگل حکمت عراقی لحنیک سرچاوی میجویی که براسی باو پری خوشحالی و یلم ام کتیبه دستکاری هیچ شکل اخلاقیتی بابت میجویی کان من نکردوه بویا جگه شانازی مکه بتوانم اگر خواه عمری بود درفتم باتی دریجه بمه و ناشی شرم و عنصوری جن دیسان لما لای من زیاتر بارزو درکوتو تره چون که پیم وای جنان زورترین قربانی جنان و منالان زورترین قربانی که رساتی حلاف جن تا امچر کسات بله دستان خوش بلشتان ساق به بابرونی لای برز روبر روبر خان تا استا بلین حکومتی هرین براستی چنده هاتو بهانه بریندارکانی بلین کیمیا بارانی حلاف جوا چیان کردو بویان سرتا سری رزم دانه ونم با سرجم شهیدانی کردستان و شهیدانی کیمیا بران و حلبجه به تایبتی دست خوشتان لیکم با برنامه جوانه وک حکومتی هریمی کردستان توانم بلم لسرتا یا بجودی کومالو که ایمه کومالایی که حلبجه رای دستی کسکار شهیدانین و با شیوهی که قانونی حلبجه رنک من کردو و چند اندام یک حلبجه راوین ایمه جودی او من کردو لسرتا یا شست و نو برکوتی که میبرن که زور وزیان خراب بوا پاره هم با داوین کریان و کسردانی ولاتی ایران یان کرد هنده که هم با گورینی قرنی چاویان و هنده که هم با چارسری که اوی که نک چارسری که کتایی بلکو اتوانم بله موانی که برکوتی که میبرن چارسری کتایی یان نیه ابی بردوان بن حتا او روژه لجیان امینه دوی او شست و نو برکوتی که اوی هم با داوین کریان با ایران پاره و اوشتانه دواتر پیشنیاری او مان کرد که نکرید همو جاره اوی که برکوته به تو بینید تولاتی ایران لبرای کلفه یکی زور زوری لسره که نتوانی برواد بس بلین حکومتی هرین بخوی بو چی چار سریان بو ناکه ای براستی نتوانی چار سریان بو که یعن خود من موضوعی که جیوازه اویان اتوانم بلیم نگل هرین کردستان لطوانی عراق تا ایسه تیمی که پسپور نیه که بتوانی چار سری او نخوشانه که برکوته کیمیا بارانه باسی اول شکن، باسی اول شکن، مام سایرت، باسی اول شکن. اما که پسپوری که آمانی لهریمی کردستان و لعراقی شکب تو آن چارسریان بکه نصر بنلی کپنابری نبره وی بیان نری نولاتی ایران و دواتر هر دعوکاری من کل حکومتی هریم که حاولی او من بود بداد. اما یانزا اندامی دستی بالا تو نجی زمانی دو دکتر که زور بسپارن لو بواریا لولاتی ایران و هنان من ایرب و ماوی سه روش لیره بون سه بو چوار روش یعنی خلکی که زور پاس من بود ابین کردن بردن من سلیمانی اوی که خوی پیوندی پی و کردین و تی من برکوتم بردن من لاو لجنه کان بینین یان لوانا دو سو پنجا و چوار کسی که یان که زور وزعین خراب بو اوانش دیاری کران بوی که امانه برکوتی که میبرانن بلام لولاتی اما حتا استیش او رجعه دیاری نکره و که لصدا چنی برکوتی و لصدا چنی باشه یعنی همون رجعه که بو شوه دن راو که ام برکوتی که میبرانه ایت دیاری نکره و رجعه که یعن و هر موچه یکی کمیش یعن هی براستی اوی که لصدا بیستی بریناره وشی که لصدا نوادی بریناره هر چوار صد هزار وره گریت اوش وقت اوی اندریتی حتا او روژه که لجیانان دوی خوان که وفاتیان کردی تر و برکز ناکه بیت او پاره وقت من حوایه
بلام دواتر دوای او دو سال دو پنجاه و چهار کسیج اتوانم بلام اسا بدیان کسی که شیه تا اسا نه انتوانی و نخوان ولاد سدانی ولاتی ایران کن ببینین و نتوان رایش لیره لجنه کی پس برابر کبوی اندیاری که بالا لیره لجنه این بینه دلم مبرکوتی کی مبرانه بلام تا چند راسته یعنی اتوانم بلام خلقی کشیتی که اتوان که اصلا لکاتی کارسات کلا علاب دشانه بو یعنی تیان کردو اوش تانه هیا و اما نخوشخانه کیش من هیا خاتون لیره اما نخوشخانه کی مبران من هیا بلام من نخوشخانه به هیکل تیلی بکم یعنی براستی که تو تیمی کی پس بارد نبی بتوانه چاره سری او برکوتانه لیره بکاتو علاج پیدایستی کنی یعنی بود دبین بکات لروی درونیه و دکتری کی درونیه ان هبت که بتوانه روزانه قصیان بود که آرام یعنی کاته و اتوانم بلی موانی که چند بدز آزاره و آنالن دو آونده لروی درونی و کاریگری هی لسر روزانه یعنی اما تیمی که آم من نبید من خوشخانه تیلی بکنم امسال پاش چند سال لوقتی بلیم دوانز سال زیادتره تا استا او نخوشخانه هیکلکی کراوته و امسال افتتاحیان کرده و به حساب ما کراوته و بلام به بهیت لیجنه کی بسپور یعنی ما هولی زور من داو با اشتانه بلام اتوانم بلیم حکومتی هریم لو استا لأستی که دخوازیکانی که سکار شهیدان و برکوتکانانیه کواته بلین تنیا دیگه لو یشو آزارانه نه انتوانی وکا بلین لبواری مادیش دا حتا لبواری خزمت گزاریش دا خزمتی که وهایان باو گله نکردو نخیر با دلنیایی و کسکاری شیدان و برکوتی که میبران و با عام توانم بلیم خلکی حلبجا هر همو چکا حلبجا ایمه حاتی نوسته شاری کی ویران و خاپور کرو براستی نکرید حلبجا وک سلیمانی حسابی بو بکری وک شارکانی تری کردستان چکا ایمه که حاتی نوسته حلبجا همی کلاو بو بریا هر اوکاتا وک دیکومنتیک سیاسیک بچوار دوری حلبجا بکریایه تا متحفی کی واک رج سالانه و رجانه و سالانه خلق به تی سردانی حلبجی کرده نک خلق بی تو آنیا ل ناو کلا و کانی خویا توزک شون یک درست کاب و ایتیا به حبیت او بلا اوش اوش تأثیری هیلا سر او خلقه براسی تو اگر بتوی نتوی او کیمیا برانی ک کریاوا چو تنا او زویه و استا خلق چه تجربه زمینه کان یعنی شونانه بکاریه ناو زوربین کاریگری لسریان درست بود وای اوش اروین لای ایراد خان ایراد خان اگر زحمت نوی مایک کتن برستان د مانوی بس لسره وبکن کت او کسانی لم کومل کوجی دا زور کس براسی به سر شوین بون زور کس ک ل بن مالکان یان خود بون دابران چند تو ان را کار بو بکری ک امان ام کسانه بگین او بن مالکان خوین بله اوی که باسی لیو بکنی اما تو این بلین بتایبتی من علاوه بوکانی حلب جه چون که توانه که لبر اوی او توانه اونده توقینر بو بوهای اوی که اکوالا کورپل دایی که داب برد ام دابرانه دابرانی من دالی پچوگ ل دای کوباو کی بتایبتی لبروی که هموی برینار بون هموی ایما زانین او چکه کیمای کله هلب جاب کار هات چکی کیمای قدغه کرم لا استین او دولتیا چونکه ایما زانین تابون سارین وی ایکس گازی خردل بریجی کی زور که مزانه اکری بل صدا حفته چکی کیمای له هلب جاب کار هات بی گازی خردل ام ریجه زوری ام گازه کله هلب جاب کار هات که بچنه تن مزانه اکری حلب جاب کار هاتو ام خستی زوری ام رژی گاز طبیعتی ام گاز سروشتی ام گازانه لکاتی بر الله کردنی انا انیشنا سر زوی او لبر ای منال منال چوکتر بو تمنی منال تر زورتین کاریگری لس منال درکید لبر او زوری گلم منال کان توشی کربونی موقتا تن هد هند کیم کو حمیده خان ما جی پی زورتین قربانی کانی حلبجا شهید کانی حلبجا جنو منالن او منالانه شي کدر چون کو کوبلی چانس جانی ان هبو امانه للاین سپای ایران و هنی کان له حلبجا هلگیران و برین رانه خسخانه کانی نخوش خانه کانی تاران و هنی کی کشیان له گلدای کوبا کانه له اسنایدر چون یان کوبلی رو کرنی له حلبجا بو دربچنا برون سن کان ایران امنالانه ج دوباره جاری کی کله دای کوبا کان ون بونه یعنی بدو شواز منال له دای کوبا کی ون بو امناله ون بو انا للاین کوماری اسلام و لحظانه کانا قلتني انا خوين بتايبتي اواني كسوكار كان يعني ونبوبن اما شزانين لولاتي ايران ولاتي كبر فراوان بو زوربي زوري نخوشخانه كان ايران
هەمووی نەخۆشی بەکو بڵێ بریناری هەڵەبجێ بۆ ڕۆشتە بوو. ئەم بەرفراوانی دابشکردنی بریناران لە هەڵەبجە بەناو نەخۆشخانەکانەوە دابڕانی مناڵێکی زۆر بووە هۆی ئەوەی کە مناڵ منبوونی کەیسی منبوونی مناڵ سەر هەڵبا لە هەڵەبجە. بەداخەوە تا ئێستا ئێمە ئەبینین ساڵانە مناڵێتەوە بۆ هەڵەبجە لەسەر بنەمای پشکنینی دیێنی کە ئای ئەم ناڵانە پەیوەندیان هەیە بە دایک و باوکیانەوە. ئەوەی کە مای نیگەرانی بوو بۆ ئێمەی هەڵەبجی بەداخەوە ئێمە کەیسی مریەممان هەبوو، ئێستاش هەڵەبجەیەکان نازان کەیسی مریەم بەرەو کوێ چی بەسەر هات؟ ئایا پشکنینی دیێنی مریەم هەڵە بوو؟ ئەگەر هەڵە بوو بۆ ئەو ڕێکخراوانی کە لە هەڵەبجان ڕێکخراوە مەدەنیەکان بۆ دەنگیان نەکرد، بۆ هەڵوێستیان نەبوو لەسەر ئەوەی ئەم کەیسە ئەگەر ئەم پشکنینە ئەگەر هەڵە بێ بۆ نابێ ئێبێ بۆ ئێمە وەکو هەڵەبجی هەڵوێستمان هەبێ لە هەمڕایەوە چییە لەسەر ئەوەی کە بێدەنگی هەن هەڵبژار؟ ئەم بێدەنگی پشکنین نەگەڕانەوەی پشکنینەکان و بەڕاستی بێدەنگی ڕێکخراوەکان چی ڕێکخراوەکان لە ئاستی کوردستانیشە ئەو ڕێکخراوانی کە تایبەتن بە جێنۆسایدی هەڵەبجە بەڕاستی ئەمە گومانێک دروستەکە بۆ ئێمەی هەڵەبجەیەکان کە بۆچی ئەم کەیسە بەلاڕێ برا. من وای بۆ ڕۆم کە ئەم کەیسەی مریەمیش پێچرا بە ململانی قوڵەکانی هەرێمی کوردستانەوە بەداخەوە. دواتر من حەزەکەم ئەوە بخەمە ڕوو بەڕاستی ئێمە ئەگەر ئەبینین لێرە کەیسی مناڵەون بووەکانی ژوو کۆڵێ باڵانسی جێندەری لەدەزیاوە چۆن بەمانای ئەوەی ئەگەر کوڕێگون بوو بێ لە کۆماری ئیسلامی زۆر بە شانازیەوە تۆ پەیوەندیەکە بە خێزانەکانی و خێزانەکان زۆر بە گەرم و گوڕی پێشوازی لێ ئەکەن. بەڵام ئێستا دڵنیاین کە زۆرێک لە مناڵی لە ڕێگەزی مینە مناڵی کچی ژون بوون، بەڵام ئەم مناڵە کچانە لەبەر ئەوەی وەکو کەلتوری خەریک وەکو کەلتوری لێ لە کۆمەلگاکە هەستەکەین پێشوازی لەم کچەون بووانە ناکرێتێتە قوربانی بەڕاستی ئەبێتە قوربانی کەلتوری کۆمەلگاکە چونکە ئێمە دوو کەیسمان هەبوو مریەم مان هەبوو لە هەمان کاتە کەیسی معزەمیشمان هەبوو کە گەڕایەوە دوای ئەوە کە ئەویش بە هەمان شێوە لە دۆخێکی تەم و مژاویە لە پشکنینەکانە هەڵی تایە یان کەسوکارەکانیان وەریان ناگرنەوە. ئەمە واکات جارێکی کە هەم خێزانەکان پێشوازی لە مناڵە کچەکان نەکەن کە ون بوون، هەم ئەو کچانش کە ون بوون لە ترسی ئەوەی کە کەیسەکانیان وەکو کەیسی مەریەمەوە وەکو کەیسی معزەمی لێنێ نایەنەوە ناو دووبارە بە دوای ڕەچەڵێکی خۆیانە بگەڕێن. بەڕاستی ئەمە مەترسیدارە. ئەمە وای لێ لە چەند ساڵی ئایندا ئەم کەسانە کەون بوون بەبێ ڕەچەڵک بمێنەوە لە کاتێکە ئەمانە سەروەت و سامانی مرۆیی گەورەی ئەم وڵاتەن، ئەمانە دۆکۆمێنتی کەیسی هەڵەبجەن چونکە ئەمانە لە وڵاتێکی کە پەروەردە بوون. ئێمە زانی ICPT هەیە، ڕێکخراوی ونبووان هەیە لە ئاستی نێودەوڵەتیە. ئەگەر ئێم بگەر حکوومەتی هەرێم بتوانێ ئەم ونبووانە بگرێتەوە خۆی و جارێکی کە بڵێن بخرێتە ڕوو لە ئاستی نێودەوڵەتیە کە کەیسی هەڵەبجە ئەوانە کەیسەکەی بە قوتە ئەوانە کەیسەکەی بەهێزە بۆتەوەی کەوە مناڵی ونبووش بخرێتە ناو ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە. بەداخەوە تا ئێستا وەکو ئاماژەم پێکرد دوای 31 ساڵ ئێمە لە تاوانی هەڵەبجە هێشتا نەکەیسی مناڵانی ونبوو ئاوڕی لێدراوەتەوە، نەکەیسی برینارەکانمان برینارانی هەڵەبجە لە ئاستی پێداویستی و چارەسەرەکانیانە نە لە هەمان کاتە نەکەیسی هەڵەبجە لە ڕووی ئاوادانی و لە ڕووی دابینکردنی ئەو خۆشگوزارانەی کە بۆ خەڵک هەیە چونکە ئێمە ئەبێ مافی سەرەتایی هەر کەسێک یعنی بەڕاستی تا ئێستا سنتەرێکی یان سنتەرێک یان هیوا بەخش نەگەڕاوەتەوە بۆ خەڵکی هەڵەبجە. بڕۆ ئێستا بڕۆ بۆ کۆڵە توێژینەوەیە بکە، ڕاپرسی بکە لە ناو خەڵکی هەڵەبجە، بڕوا بکە لە سەدانەوەی هەڵەبجە، ئەڵێ دڵم ناخۆشە ئێستا. یعنی ئەمە بۆچی لە بروی هیوا بەخش نەدراوە بە خەڵکی هەڵەبجە؟ خەڵک هیوای نەماوە بە تایبەتی ژنان. یعنی ئێمە ژنمان هەیە لەگەڵ هیوای چاکبوونەوە بۆ مامۆسا کامیل خوازین ئیشەڵا باشە بێتەوە، ژنمان هەیە لە مامۆسا کامیل زۆر زۆر دۆخی خراپترە، بەڵام لە ڕووی کەلتوریەکەوە لە ڕووی ئەوەی کە ژن زۆر جار حەز ناکات بێتە سەر کەناڵەکان و ئەوەنە باز لە مەعاناتی خۆی بکە ئەویش ئەیگەڕێنە بۆ کەلتوری ناو کۆمەڵگەکە. ژن هەیە پێویستی بە چاندنی سی هەیە زۆر لە مەعاناتە ئەژی، ژن هەیە پێویستی بە چاندنی قەرەنێ هەیە، ژن هەیە تووشی شێواندنی پێست بووە لە ڕووی تەندروستیەوە. لە هەمان کاتە وەکو ڕووباخان ئاماژەی پێکرد من ئەو توێژینەوەی کە
کشانی برستان ما جن هی لروی کمالیتی چون که ایم جنانی هلا بجد دو معاناتی گوریان یکم لروی تندرستی و انالین دو هم لروی کمالیتی و لروی کمالیتی و ام جنانه معاناتی یعنی لسر اوی کناتو هن جیانی روزانه هم برای کن جنی دومی هم بسر هاتو هنی کن جیابونه تو له هاو سرکانیان اوانی که جیابونه تو له هاو سرکانیان بده خوته ایسا شونو ما اوهی کنی لبرو یعنی لبی لسر خوش کن بجی یعنی لسر برای کن بجی یعنی اوتان خوی به تنها بجی چون که ایم همانه له هلا بجا یکی اگل جنکانی هلا بجا به تواتی بینایی لده زیاو نابینا بو بلام تا ایسا وکو علی چار سری بکو بلین کسی که چاو دیری بکا للاین حکمتی هری مو بویدانن را ولکاتی که امانه ابیر للاین للاین وزارتی تندرستی و رجی بری نارکان دیاری بکری که پیوستی بوی که کسی دوم چاو دیری بکات ابی کسی که بودا مینده باشه بو چی تا استا پرسیاریش من کلو برزانه بو چی تا استا براسی نتوان دراو که چار سریه که یعن خود سازیه که یعن دامو دزگاه که وها نیتوانی و که کار لسر ام کسی ام برین دارانه و او من نالانه که ایو بحث ده لسری اکن بیکن بس به هندور نگرتنی کیسه که وکو بلی او ام کیسی حالا بجزور به هندور نگیناول ور نگیراول لین حکومتی هریمی کردستانو ایم جو پرسیاره اکین اما برگاره که سیاسی نیلا پشتیونی ببروایه و والله با دلنیایی و ایم آلین حالا بجش پیچرا با ململانی سیاسی اکانی هریمی کردستانو با دلنیایی و یعنی لروی سیاسی و حالا بجا ظلمی لیکراو استمی لیکراو او استما بو وای کردوکا یعنی بو با قربانی وای کردو که ایسا دوخی ده هزار بیناری بمشی وی بید انجا ایمه بی اماجا با وش بکین یعنی لروی زانستی و او گازانی که لحالا بجا بکار هاتون مترسی وی هی که کاریگری جینی هی بید یعنی اما بپی سرجم لیو کولی نوکانه کری بطایبتی لولاتی ایران ایما و کرباخان اماجای پی کرد او جنگاورانی او سربازانی که لشار عراق ایران بجداریان کردو للین رژیمی صدام و چگی کیمیان برانبر بکار هاتو ایسا امانه توجینوان لسرکن امانه کاریگری جینی ها بو لسریان بطایبتی لسر نوکانیان بد بدلنیا و سردشش امانه بردوام توجینوان لسرکری چون که بی امانه چار سریان بوده بندی بردوام علاج کانیان بو بگوره لهمان که تا ابی سنتری کی جینی پیش کوتول له حالا بجدا بندید ابی بزنی آیا ام وکو بلی خلق دلنیا بکاتو آیا ام چکا کاریگری جینگینیا آیا ام چکا کاریگری تندرستی و جینی لسر و چکانی این دنیا بو حالا بجا اگر هیا چی بکری چون چاره سری جینی بو کسان بکری که مترسی لسری لبر او کیسی حالا بجا کیسی کی نیو دولتیه ابی لروی نیو دولتیو آوریلیا بدریتو ابی لبر اوی که چکی قدق کراو چون که بی ایم بزنی لسده بیستا که چکی کیمیایی بکار هاتو تنها لحالا بجا بکار هاتو بزورترین ریجا که لدوی جنگی جیهانی یکمو که بکار هاتو بی براجی کی زور لحالا بجا بکار هاتو که واتا اما لأستی قدق کردنی چکی لأستی ریخ راوکانی قدق کردنی چکی کومل کجا حالا بجا کلا شوینو پیگی کی زور گوره هی بلا بهندور نگرتین لین حکمتی هریمو هول ندام بو گوره کردنی کیسکا و گانی دنی به دادگاه نیو دولتی کانی جیهان وای کردو که کیسی حالا بجبم دو خیسا که ای بینین هبید اگر اینو لای برستان وچین لای چنور خان اگر یک جوابی بچوک بو مامو سایرات لسر اوی که مامو سایرات که تو جناب فرمود اوی که یعنی اول سستی لعاز رخ راوکان نیه بو مسئله کیسی مریم کیسی مریم همو معنی و همو لایکی جزانی به سیاسی کرا بلان تو خونه توانی به تنها رخ راو خود بخیت ناو ململانه کی سیاسیه ولا بر کیسی مريم او ابو با سرجم رخرا وكان و اويان انجام بدايه كم دوهمش بو او اوانيك لرقز مينن و اقرين و او استي ناروشن بيري او خيزانانه و اكادك لبر اويك اما افريت قبولي ناكات بلام لبر اويك او نيريني و قبولي اكات بس روبا خان عفو من اموي او بلينك ناروشن بيري خزانه كان كوتا بيسم خزانه ناروشن بير بكرين ام خزانه انا دعمي كان بكري كام نالانا ور بقرنو كوتا لهما كاتا خمساردي وزارتي كاروباري كومالاتيه وزارتي تندرستيه يعني امانه كم ترخمن چونك هي خزاني وهي الي وكو دوخي مريم بيني وكبشكني نقي هلا بو اماده نيمك جاري كي كتشكم ور قرمو يا خشكا كم بيتولا چونك دلنياني لبشكرينا كان اخر مجلس سي مريم يا ما حزك ما يقرون كنا يبتشوا قدام بو بارستان يا ما دوام عن كل برويك أو ناراستي كي تيابو بلاي خلك وزور يعني خلكي وروجاندو خلق إيش أو أرسي بطاقتي كي تنيه بيت سمبلي خوين بدات بو ويك من على كاني بدو زيتو يا ما دوام عن الحكومة يهريم كل دو بجودي بارز جاي هلا بزوانا
سنتری کی پیشکوتی بریتانی آماده بو که او کارب کات سمپلی خونیان لیور گیراو با ماوی حود مانگ تا استا نتیجه که نگراواتاو یعنی اوش زیاده خلکی به امید کردوا اما خمسادی حکومتا خمسادی رخ راوکان امامو اولی که خومان منیاو و همو جوده کشمان کردوا بلام که حکومت جود لیران اگریو لسر ملان سیاسی کان ایشکی تو دوا اخاده و ده صلاتی رخ راویتیانی کواته اما بلین بریاری که سیاسی یعنی رخ راوکان لعاستی امینا لحلبجا دا کاری خواهی اتوانم بلیم او رخ راوانی او کاری که لحلبجا انجامی ادن لهمو شوینه که دنیایا همو رخ راوک هر اواکا بلام امکانیتی که باشی لبردستایا پشتیوانه که زیادتری حکومتی لگلایا بلام اما ببی پشتیوانه حکومتیش ببی هاو کاریش بله اگر اینو لای برستان بابچین لای چنورخان برستان وکو هنرمنده یعنی ما دزاین که هنرمند لهر کمالگاه کو لهر شونه که به رول کی زور زور گرینگی هیه یعنی حتی تو این بلین رول کی سرکیشی هیه لاستی ام کمال کجی دا براستی وکو هنرمندان چیان کردو با بلین بناسا ناساندنی ام کمال کجی گوری حلبجا بله سرتا من حذا کم کو هنرمند یک باز لوب کم که کاری هنرمندان تنها کار کردن و درخستنی خمو نهامتیکانی خلقی حلب جبوه کار من لسر کردوه لیکمین فستیوالا و تاوکو اسر بجدار بوین لسالانه لیادی حلب جو کاری هنری من کردوه بلام کار هنری کن بلای منو او نه گینه چونکه اما خو من اما نوی کین توانی جینوساید و انفان من بینیوه بس اما چی بکین بو اوی سبین نوکان من اما و نیگل بچان بمینه توه چند جار پیش نیار کراوه للاین هنرمندان و اکرید او چیروکانی که لحلب جا های بکرید چی بتابت چیروک تراجیدیا کن که لناو حلب جا های بکرید دوکومنتاری بمینه تو بوی سبین نوکان من وینه یکی جوان لبچاوی انا بی که حلب جا امی بسر هاتوا واقعی حلب جا بزانی که حلب جا چی بسر هاتوا امش خمی هنرمندان تنها لوای کار اکن اچن بدمشتکو بلام خمی سرکی ام کار که با دکومنت کدنا وزارت روشنبیری زاید مروی برایت روشنبیری کانا که ضرور بین بهانه هنرمندان و هاوکاری هم بین سپانسری هم کن بوی بتوانن او ایشانی که ایانه یو بی کن دعمی هم کن بوی بتوانن کارکانی هم بردام بی بدا خواتا و کو ایسا من چنها سینارو جوان هاتو تا بده سم نسر چیروککانی ناو حالا جس سیناریو زور جوان بوا بلان بهوی نبونی سپانسر و بهوی نبونی وی که وزارت روشنبیری خود برای برایتی روشن بیرین ایتوانی و به پی ویسا و کارمان بید نمان توانی و او سیناریو ایشی تیاب کن هرچنه تاوکو استج نوستاین بردوامین لوی که بتوانین دیسان و حولی که جدی بین بوی سپانسر بدوزین و بوی او کارانه به دوکومنت کن لکن علا کانو چن کنال کاتون به حکم اوی که من کنتاکت یکم دگر هنرمندانی در اوی حلب جاهای و در هنرکانی حلب جاهای هنرمندان و کنال کان پیوندین پیوکن چیرو کن گرامت و بوی چیرو کن بوی بتوانین دوکومنتی بکن بلان پیم متنو تو مابه حولی او کن سپانسر کی بو کن بوی کاری هنری تی اب کری باشه اما استاد بینین کانال کان اگر چاوله بکنی ما بدین کانال من هی له باشو کردستان چاوله بین همو بلین فیلمی بیانی کانالی دراما ترکیه کان تیرنو چوزانم کانالی کانال کان دیش به هندشتی بلین لاوکی او زور مشغولن با بو چی بجیاتی اوی که اوی بحث دکن دلن سیناریو من هیا نزانم چیروکی زور هیا بلا کس نیا بلا یارمتی من دل بواری مالی او بو چی اهو کارکی لبر چی اگر نو ببروای او باش اوی که ام چیروکانا بلا تلویزیون کانا بلا بکریتو یان خود او درامایان که براسی بولن او بردنی او کلتوری با کردائیتی من براسی اولا ملما و اگرتو بو کنالکان کنالکان لجیاتی اوی برون فلیمی که ترکی دانین خلکی مدمین بو پیوی با سیر کردنیان با او درامانه که ایم ایشمان سر ایم هنرمندان ایشمان سر کردو با دانین بلام کم ترخمیه که خلکی خوش معنی تیا اوانی که دراما کردیکان دا بزیم تا با اینا کن اوش جگی نگرانیه به هنرمندان اما کار یک من کر با خوم رولی دای که که حلب جمع بینی جوان ترین ایش بو که لسر حلب جکره براسی براسی اوش جگی نگرانی بو با مخری جکه که خوی نوسه رو در هنری و ماما ساگ عزیزه اوش جگی نگرانی بو کاری که یوان جوان کره راز بوله پا تلفزیون پخش کره بلام کس یکی لحلب جا وحده اداری شاری حلب جا برای براتی حلب جا نه هاتن دست خوشی لما مساگزیزه بکن که تو کاری که یوان جوانت کردوه
يعني نهاتن بلن شنو كتوك افريتي كي هلا بجي رولي دايكي كي هلا بجي بينو شويت برجستي او كارو كردو او معاناتي كلا دايكي كي هلا بجي يا هي تواني وتلو اشاده لي ببري هل هيج نادس خوشي كرابوي بتوين بردوان بين لكاركا اما اقرت وصلت كم ترخمي بهارانا شنو بو اوي كبتوين برو بكاركا ما بين استا ايشي دراما ماني دراما كان ويا كان على كان لي مال ورناق نو بكرم بس رون فلي اند دراما كي بياني يعني تركي بين الليبن اي بو دراما کردی که نه نه بیکر نو بوی خالقی کردی دیسان او بتو ناو کار هنری کو سری دراما کردی که نیش بکد و کو دراما کنیتر. بله. بله. بابرانی لای حمید خان. من بگوره تو ایکش تیتریش میلی را میو بیلم که باز لشانزی کن شانزی سی بو حلبجا تنابو حلبجا نیا. بیکمان. شانزی سی هی همو ملتی کرده. شانزی سی بو که حلبجا حلبجا بو که همو ملت کی کردی به جهان ناسانوا لبر آوا حلب جد تنها بر روز کفایت نیه باید کرد نوا یا کم روز که حلب جیادی حلب جد کرده و تنها تا نیوروکی دوای نیوروکی آوانی خم ای بین یه نوا حلب جد سند را با سیران صفا مروه براسی امت جبوت جینی گرانی همو آوانی که لحلب جد توشی نه متیو مالویرانیو آوان بسر هاتوا من با خم پیش نیاری آوا کم حلب جد لشانزی سیا بکرد تکرنه ولی کی جوره لحلب جد نقل حلب جد لهموشیون کان راست لشارکان مات مینیگیره شتیانه چالاکیانه بلام که کرای کرنوالی که گوره بریاری برای برای هین وزارتی روشنبیری اوشتی که جوان داره چه با او یادو بزندوی امنیت و شانزیسته زور سپاس حمید خان اما باس من لسر و کر که لدوای شر او کاریگریانه که لسر جن درست ابی چینه برز ایراد آماجی بوده که لدوای ام کیمیا بارانه زورگ لعو منالانه کتی دینوا دگرینوا پیشوازی که باش یان لی نکره با تایبتی که کچیشن یعنی امیلی را دا نا یک سانی بلین رگزیش هشتا هر لسر جنان دیسانه و بلین کاریگری هی او منالانه ببروای ایوا او منالانه لبواری درونی و چجور کاریگری کی هی یعنی یا خود چنده کاریگری هی لسر دهاتوی او منالانه و چنده بلین لابی کوملگای کی نتندرست دا کاریگری هی لحنان عراوی کوملگای کی نتندرست زیادر لسی سالته پره لکارساد من هر بداخم پولی یکی سرتایی بوم شعری شاعرانم لبر بو خوزگم خواست که بیت شرطم کر هر وقت یک لهر دیمانه یک شعرکم بو بشاریتر ام شعر نلیم بلام ام سالی جر قابیلتی بلیم من علانی هلا بجد البخوینن سرودی ما تمو دوری اخوینن همویان پیپتین ما تن پشیون علی استش هر رگی کوچ پیون بداخم که ام شعر تا استش هلا بجبونی هیا هزاران شهیدی زندو من هیا، هزاران کوری جوان و کچی جوان من هیا. ام مسئله خن نوی نایک ثانیه لجندری گرانوی خان من یعن کوران هیا بنسبت من دلم جانه کاد وقتی کوین بیری اوی کسی بی کس بوا سر باری اوا عذاب وجدانی بی دانشی تازه معامله اوی لگل که تو کوری تو کچی او بشکل بیچاره یکانی که لملتی یه ما بداخم اشترماو مانا بگین او هنگاوی که پیشوازی لمرو ویکی در بدری سرگردانی ون بوب کین بداخم که امش دیسان اگران ما با حکمت هرمی کردستان سر باری حکمت هرمی کردستان باشته که لبیری نکین بشک لپار زرانی عزیزی امشاره و خلکی مروف دوست و کردوست لحولی او دابون لرگی حکمتی غافلگیر و کر و کوری بغا هاوکاری بکرین او حکمتی کنای کرد هناسشی هبه با ایسا شو بیا پشتیوان من نبون بخاره بو کرنو من لکوه لو ولاتانی که غاز و گازی کیمیایی فروشت با حلب جه اما بشه که گوری سارش کردنی آزارکانی ایمه که ابو بکره با و دبه بکره و هر اشبه بکره من ببروای من گر من نیبینم دلنیام نوکانی دوی من ایبینن لبر اوی بشک لو ولاتانی که هاوکاری رژیمی لناوشوی صدام بون دبی زیانی او بن یعنی دبی باجکی بن وک هولندا وک المانیا وک همو اولا روسیا همو اولاتانی که ایمه بدلیل چکو اصلاح کانیان پاش ما وکانیان من تسلیم بیو این کرد وقتی خوی که دبو کاری لسر بکرابه بدا خوام که دیسان دوا کوتنو
هێڵانەوەی بینی ئێمە و بەغا و ناڕێکی لە ناتەبایی لە بینی حکومەتی هەرێم و ناوەند ئەوە دیسان ئاژاوە جێڕێکی گەورەی تر بوو کە ئێمە نەمانتوانی مەسلەی بە جینۆساید نەساندنی هەڵەبجا خەیرە بۆ شارێکی بچکۆلە کە زۆر زوو توانی دەنگواتەوە وەکو شنگال کە ئەوانە پشتی ئێمەن کە ئەوانە بڕبڕی پشتی ئێمەن و کوردن و هاوزمان و هاوگیانی ئێمەن بەداخەوەم کە ئەوان توانیان بە فرمێسکی خاتونێک لە پەرلەمانی بەغا دەنگیان بگاتە هەموو دنیا نوێنەر و نمایندەیان هەبێ لەسەر ئاستی هەموو دنیا ئێمە تا ئێستا نەمانتوانیوە ئەوە بکەین هەرچەنە من شانازی یەکەم کە سەرۆکی شارەوانی ئەو کاتی ئێمە جەنابی کاخەدر ئەندامی ئاشتی نێودەوڵەتیە بۆ شارەوانیەکانی دنیا هەموو ئەو شارەوانیانی کە کارەسادبارن کە کۆزبارن جەنابیان ئەندامی ئەو هینن بەڵام بەداخەوە نەمانتوانیەوە کاریگەریەک دروست کەین ئیتیساڵاتێک دروست کەین با هەمیشە بڵێن حکومەتی هەرێم ئەو وڵاتانە ئەگەر ماڵ بوایە لە سەریان وایەتە کەیسێکی نێودەوڵەتی لە سەریان و ئێمەش کاتی مەحکەمەی نێودەوڵەتیمان بکردبان ئەو وەختە بە زۆر نەک بەخۆشی برندارانی چەکی کیمیایی ئەبوو لە ئەڵمانیا ئیلاز بکرین کە ئەکرێ بڵێم لەسەر دا سەری دنیا هیچ وڵاتێک نێ بەقەت ئەڵمانیا بتوانێت چارە سەری نەخۆشیەکان بکە بۆیە ئێمە بچووکی نەکەینەوە لەوەی کە تەنها ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی خۆمان یان حکومەتی هەرێمی کوردستان تاوانباری تریش هەن کە حکومەتی عێراقیە خۆی بە خاوەنی ئەو کەیسە نازانێ و تاوانباری تریش هەن کە ئەو وڵاتانن کە چەکیان فرۆشتو بە سەددام و بوونە سەرمایەدارەکانن ئەو کۆمپانیانن کە هاوکاری سەددامیان کرد لەو سەردەما و بێدەنگ بوون حەتا یو ئێن ئێمە پێی مادەی دەستوری ئەتوانین شکات کەین لەو سەردەما ئایا بۆچی یو ئێن قسەی نەبوو بۆچی ئەو مافی مرۆڤ لەکوێ بۆ ئەو سەردەمەی کە سەددام ئەم جینۆسایدە گەورەی کرد سەرباری هەموو ئەمانە ئێمە هەر ئومێدەوارین من هەر ئومێدەوارم ئیشەڵڵا ئەم شارەی ئێمە ڕۆژ بە ڕۆژ خەڵکی خۆی گەنجی خۆی حکومەتی خۆی ئیشەڵڵا بتوانێت دەستی هاوکاری بۆ درێژکە بەڵام هیوادارم دواجاریش بە خەمساردی و ئیشەکان تێپەڕ نەکەن چونکە چرکە ساتەکانی مێژوو کە ڕۆشتن ناگەڕێنەوە ئێمە ناتوانین ئەو کەسانی کە لە کارە ساتەکە تاریخێکیان تۆمار کردووە وەکو خاتوونە چنوور فەرمووی بتوانین لە ڕێگەی دیکۆمێنتی فیلم بێ کتێب بێ نووسین بێ شانۆ بێ پەیام بە هەموو وڵاتان بگەینین با هەڵەبجە نەکەینە دەڕابێ لە هەموو شانزەی سیا بازاڕەکەی بکەینەوە و خەڵک ڕیاری بێ ئێمە کۆستبارین ئەکرێت کۆستباری لە تا ئەو ڕۆژەی کە سەیری یابانەکەین سەیری ناکازاکی و هێرشیما ئەکەین کە بەڕاستی لەم ساڵی کارەسات بێتەڵە ساڵی ئایندە چۆن بەرنامەکانی جێبەجێ ئەکات ئەوە خەڵکەکەیەتی کە ویستێتی ئەو ئیشە بۆ شێوە بەڕێوە برێ ئەوە خەڵکی هەڵەبجەیە کە بێتاقەت بوون تەواوی کە سوکاری شەهیدان زۆر بەیان لە شارەکە هەڵفڕان و ڕۆشتن چکە بەڕاستی ئەم شارە ژیانی تیانە ئەم شارە بازاڕی تیانی ئەم شارە پارکی تیانە ئەم شارە جادە و ڕێگەبانێکی ڕێکوپێکی تیانێت تا ئێستا شایستە بێ بە ژیان ئەم شارە مۆڵێکی نمونەیی تیانە بازاڕی هاوچەرخی تیانە ئەکرێ بینە سەر واقعێتی شارەکە ئەبوو ئەم شارە ئایان وت شەرتە هەموو بەرد و داری هەڵەبجەی تینی ڕزگاری بکەینە خەنجەری تۆڵەی بەرپشتێنی کوردەواری کە بەداخەوم وا دەرنەچووانە بوو بەڵێ بابڕۆینە لای ڕووبارخان بە بڕوای ئێوە کە وەک بە ڕێزانیش ئاماژەیم پێکرد وەک حەمیدەخان ئاماژەی پێکرد کە دۆخێکی بڵێن سیاسی نائارام لە ئارادایە تا چەندە یعنی لە ئێستایە تا چەندە مەترسی ئەوە هەیە کە بڵێن هەڵەبجەیەکی دیکە شنگالێکی دیکە کۆبانی هەروەها عفرینێکی دیکە دروست نەبێتەوە وەڵا ئەتوانم بڵێم لەوەچێ لە سەر ئاستی جیهانە بڕوا ناکەم تازە هیچ کەسێک بوێری ئەوەی هەبێت کە بتوانێت هەڵەبجەیەکی کە دووبارە کاتەوە شنگارێکی کە دووبارە کاتەوە بەڕاستی خۆ ئێمە بێ خاوەنیشین لە ڕاستی عڵم ئێمە هیچ پشتیوانێکی وامان نییە بەڵام سەبارەت بەو قەرەبووی کە خاتون حەمیدە باسی کرد ئەو قەرەبوو ئێمە ئەتوانم بڵێم نزیکی 11 ساڵە گرێبەستێکمان واژۆ کردووە لەگەڵ کۆمپانیایەکی ئەمریکیە سەرۆکی گروپی دادوەرانی جیهانە وە کەسێکی معروفە و کەیسی زۆری هەبووە لە دادگاکانی نێودەوڵەتیە و لە سەرجەمی کەیسەکانی شیابراوە بووە خۆشبەختانە ئێمەش گرێبەستێکمان لەگەڵ واژۆ کردووە ئەوان نزیکی 11 ساڵە تا ئێستا ئێمە خەریکی ئەو کەیسەین وە کۆمەڵی قوربانیان وە تا ئێستش بەردەوامە ئێستشی لەسەر بێت ئێمە خەریکی داواتۆمارکردنین بۆ کەسوکاری شەهیدان و ئەتوانم بڵێم ئەو پارێزەرە دوو دادگایی لە هەڵەبجا ئەنجام داوە و 27 سێ سێ من دادگاییە کە ئەنجام دەدرێت لەسەر ئەو کەیسە
وأو كومبانيانيش كتكيان داوة رجيم عراق أتوانم بلم زانياريكي باشي لسر كو كردنو نتاو ديكومنتي كي باشي لسر كو كردنو نتاو ويكا يعني بلغيكي باش باشي بيه بو اوي چكا زور دلنيايا لسر اويكا بلغاكاني راستو دروستن لسر كومبانيا كان كتكيان داوة عراق وهندي كيان وابر يعني معناها مو ببلغوا بله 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 ببلغوا جاري بيشو وابر ياربو كباريز ركيان بيت دادقاي هلب جبلام وك بيان راقا يعندين ك او باريز ريكا قرتيو عنا كومبانيا كان كخويا نابيرن وباريز ركش يعني نيبيرا ولا بر او يتويتي كايما ازانين ام تاواني كلا هلب جرو ياوا خلقي قرباني هلب جلوا اتي زور داغلا دلبن وبو نان وراو هيت باريز ري نيبيرا خوب كتخاوني اوا إذا أمل هولي أو داين لدواي بستوحوتي سي تنها أم دادقاية برياريكي ياساي ور بقريت بو أوي بردوان ببو بقوة كردني أو كيسا لولاتي فرنسا لهولندا لهر جيقايكي كا كأما بو ما نبكريو بتوانين لو شوانان دادقايا كان بكوتا بقينينو إن شاء الله نتزيكي باش يبي بو خلقي هلبتا بلا ليستايا جنان چد سكوتيك يان هبو بلين لروجي أمرو مان داو لدواي أم كومان كوزي چد سكوتيكي جنان هي والله أتوانم بلهم لروي دسكوتي جنان وأتوانم بلهم سفرين إياما براستي جناني كورد وبتايباتي هلبتايش لروي دسكوتا واتكا تا استيج أو رنگدانا وهايكا لكومالغاي إياما كا تيني آفرت يعني تايبد مندي كي خوي هي يتر ماني وين ماني ولا روه وتا اسا او حسابي بو نكراوه كبراسي يعني دسكوتي كي تواوي هبت ام شارب بي سي بتنها سنتري تو جي نوا هي ب للروي دروني و للروي بلين هم لا هم روه كان و بي سي بي هي بلام اهتمامي كي واي بي ندراو بوجنا بلكاتي زور كم من مواد مانوي او سبيرج راستي برز ايراد بكين اگر بكري بكورتي جواب دنو بو كنيريني برزانيش بكين فرم يعني دمانه بس لدسكوتي جنان بكن جنان لاستايات دسكوتي كان او دسكوتاني ك جناني هلبجا بداخولين دسكوتا كان جناني هلبجا دويس او تاواني كبرانبر بهلبجا كراوا ابو اسا زورترين ايما زين زورترين شهيده كان جن جنبون وهر وه زورترين برينار كان جيسا جنانن بلان بداخوا هر لا بون مونل رخراي كومالي قرباني انا وزام هر رباخان لدستينك هر افرته لكاتيك بس ككوبونه وكانك كل اگر تيروانين يك هبي بيني زورترين قرباني كان جنن كوتا اكرا كومالي قربانيان زورترين دسي كارغيران جنان جنان, جنان بيان بردا بريو او جنان اخويان ناين يعني هل يا نادريتي بيري فان خان ابي هل بدري بجني هلبجا يعني بداخوا من إيسالي روا برواي إيوام هلا كومالغا نايدا أن كومالغا ناياتي دا صلاة ناياتي كومالغا ناياتي أم كومالغا لروي كالتورة ناياتي كواتا هروها بيقيان دني جني بهيز كاري لسر ناكري لها لبجا بداخوا إيسا خريكا جني نوسر لها لبجا باشاك شيكا چونك أوجناني كنوسر أوجناني كتشالاكوان كأيانوي بتايب روجنام نوسن كاربكن أمانا لروي سياسي و وكل ليميتيان بو كريس سنوريا سنورداري كرين كاركانيان لهمان كاتا لبيقي سياسية لها لبجا بداخوا حتى لبوست إداري كانا راسا كهانيا بوستي بالا وكو پنجي دي سجمير دابش كراو بسر جنانا والله أما ماناي اواني كزور كبالانسي جندري هبي لها لبجا نخير بداخوا بياو سالاري كزور هي لها لبجا بلسناني كدلين بلين لبوستي بالا دا جگیان گرتو وک برزشتان بحث کن به پنجه دست داشت میری چند توانی ویانا براستی به فکری که جنان و کار کن با کشه جنان والله كاريا اواني كاركن او كاركان يواني دوري سياسي وباك جراوند سياسي هي انا كيو فرسار ما مو فيم فوج چونك براسي او اسكاكي خويتي ببورا بيبا ما صيرات مقدع كرزور ببورا شوني خويتي اسباسي يبكي نو افرت انا مان كيس لا بوستان جيجي شان عظيم براسي دس خوشيان لكن بلام هر هميان اگر بيو تو بوستي كي حزبيه نبو بين خراونا تو شونا افرت يوا معني مزحيه چالاكه بتوانا خاون خبريه تجربه هي
بس لبر أوي سر بأيك الأحزاب السياسية كانية ده صلاتنا بونا يخصو تأوشينا خو أفرت يعني كشوين يعني إيش إيش إخوان ينقدوا بس وكو إداري شوين إخوان إيش ينقدوا بلام توسيك اللي هلا بجلا دوري هلا بجسيك شن أفرت معنا لبوارة لبواري هو نجي جاء للشانوة للموسيقى للشيوكارية للرجنة منوسية لما أنا زور أفرت معنا لبيشون بونا خرينا شوين يقلو شوين أنا بس أكيد إيش دلنياش كأتوان بوستي كي جوان بريو برم بلام هو كاركي هم يزانين هلا بجبوتا قرباني دستي حزب كانوا من ملاني حزبي لهلا بجا بزقي رنياتو هلا بجبوتا قرباني او وضع السياسه كان قرخ كردو لهلا بجا بوينة واندت او بيبي سبو هلا بجو بو شهيدان وابن ماري شهيد كان بكريت زور باش بتين لاي فرمو دمانوي باس لسر اوبكين لكوتاي دا تشي بكري بو اوي كبراستي دوباره بلين كومل كوجي كي بمشي واز دوباره نبيتو اگر بكري زور كرت اماجي پيبدن تن كاتي برنامه من ما دمانوي نيريني حوال برزاني شهر يك دقيق لسر ام بل من حزه كم يك باك جراوند يك بخمر وبراسي باك جراوند دي ابوري جناني هلا بجز زور زور لقيرانه يعني جني هلا بجز زور هجاره چونك هلي كار لها هلا بجا هرنيه نقوبلين سنور داره يعني كم يك هرنيه هلي كار بوجن لها هلا بجا هرنيه بولام داني اوبرسياري برزيشتان براسي ما بي اوكو وكو كرد وبزاني كاش تا غارنتي ما ور نغرتو ك هلا بجا شنغال دوباره نبيتو چونك يساجي ما لا اسيني ودولتي اگر ودولتي بشتمان ليبكا لهم دقيقة إما وكولا لبارين بو أوي هر شوينك هر بارتشي كم كردوسانا جينوسايد بكريت وجاريك لبر أو بيويستا يكم شد يكيتين نتوي زور گرنگا تباي لنيوان همو بارت السياسي كان زور گرنگا چونك هر كاتيك بارت السياسي كان ترازان ليك ترو كاتا كليني كبي بوي زور ترين جينوسايد بكريت واتا رخصتي مالي كردي من علم رخصني مالي كردي أبيته هوي أوي يقتني همو كرد لنا ويكا أبيته هوي كجاري كجينوسايد وأنفال درس نبيته الله يسباز ببرسان فرموه دا مزراني دا مزراوي شي أكاديمي بولي كولينوي توابي بابتياني أمكارا ساتة و أحمد دان بمسالي أو كساني كبركوتو شكي كيميانو نادنا دروان بولاتي ألمانيا قرب ورقتنوي لو كومبانيا سرمايا داراني كمالي خلطي هلا بجان برانكر وهر وها ام بابتي بجنو سايد ناساندني لسر آستي الدنيا هلا بجا برمز كراو بباريس غاي آشتي بباي تختي آشتي بداخوم اگر او رمزة بيتا واقع او آشتي بيتا واقع ما توين سر آستي الدنيا خومان ببينين وصاريجي بريني خلقي هلا بجا بقربو كردنويتي وبابا كردنوي ام شاريكة تأستا كلا وكاني رونن هوا دارم دنگمان لمن برا موري جواني جنابتانو بقات وهوا دارين هيچ كسولانيك لپیش و لپشتی پرده سیری برنامه کنه که تو لیکر به گیو تن لیمان بید و چاو تن لیمان بید شانزی سی تن باش در رابکه حل دراوه تاو هوا دارم دوای اوش حلب جو یکان لسر شاشه کتن بنو بتن بینی نو سپاس با برستان فرمو روبان خان اگر کرد اماجه پیب کن اماجه منوی سرطا خوی ابه ام کلتوری ایما بگوارد رید او جا اتوانین هموش دی برو پیش بری و تنها وق جنابیان آمادهان پیدا هر هموان رخس نی مالی کردی و تبعی لعنت سیاسی کانو دزلناو دسی یکتر بوها و کاری کردنی حلب جو همو حلب جی کان و بتعبتی بو کسکاری شیدانو گرنتی دانیان بو آوی کجاری که امکار سات دوباره نبیتو لهیج جایی که سپاس بو برستان سپاس بو برز روبار محمد اندامی دسته بالای کمالی قربانیانی کیمیا برانی حالا بچه سپاس بو آماده بودن هروها حمیده جمال چالکوانی بواریجنان زور سپاس بو آماده بودن سپاس بو چنور محمد هنرمند چالکوان محمود عفو سپاس بو برستان که آماده بودن لام برنامه دا هروها سپاس بو ایراد منوچر چالکوان و نصر سپاس بو برزیشتن عزیزان و خوشویستان لیر دا هاتین کتایی ام برنامه حتی برنامه کی دیگه هر شاد و سرکوتو بند.